سەنتەری ڕۆشنبیری کەرکوک مەعلومتانە یانی هەموو چالاکیەکانی تیا ئەکرێ یانی بۆ هەموو بۆنەکان هەموو چالاکیەکانی مەدەنی ڕێکخراوەکانی مەدەنی بۆ حیزبەکان بۆ نەتەوەکان بۆ دەوایرەکان بۆ هەمووی ئەکرێ لەبەر ئەوەی کە بە بۆنەی نەخۆشی کۆرۆناوە ماوەیەک داخرابوو ئێستێ ئێمەش چاوەڕوانی ڕێنمایەکانین قەولە لەم چەند ڕۆژەی داهاتوودا ئەوان ڕێگە بکەنەوە ئێمەش دەست بە چالاکیەکان بکەین. ئەمڕۆش تیمێک هاتووە لە تیمێک تیمێکی بەرگری شارستانی هاتووە بۆ پاکردنەوەی بەشەکانی ئەم قاعە و قاعە هۆڵەکانی تری هەمووی پاک کردووەتەوە.